زان و خۆشەویستانم لە گەڕێمیدا سڵاوتان لێبێ زۆر بە گەرمی سڵاو ڕێز و خۆشەویستی ستافی گەڕامیدیا نەرم بۆیەوە ئەم ێوەرێژ ڕاستەوخۆ لە بەرنمەیەکی نوێی هونەرستان بەیەوە شا دەبینەوە کۆمەڵ میوانی ئەزیز و خۆشەویستم لایە شاعیر و نووسەر و ڕووناکبیر و خۆشەویست کاکە ڕەفاتی مرادی بە گەرمی بە خێراتنیەکەم بە ناوی خۆمان و ستافی گەڕامیدیا و هەروەها بە خێراتنێکی گەرمی هونەرمەندی لاو مرۆت مرادیەکەم لەگەڵ ژەنیارە بەتوانە خۆشەویستی کە لەگەڵەیە هاوڕێتی بەخێر بێن بۆ بەرنامەی هونەرستان. کاک ڕەفەتجان بەخێر بی. زۆر سپاس کاک جەزاگیان، سپاس بۆ میێوانداریتان، دەستخۆشیتان لێکەم، دەستخۆشی لە رادیۆ تەلەڤیزیۆنی گەڕیانەکەم. بەڕاستی بەرنمەیەکی جوان و ڕێکوپێکەوە لە خزمەت هونەرمەندانە هیوادارم هەموو هونەرمەندانی پارچەکانی کوردستان بەسەر بکەنەوە، بەردەوام بن، سەرکەوتوو بن. زۆر زۆر سپاس کاکە مرۆجیان بەخێر بێ بۆ گەڕیان میدیا بۆ رادیۆ تەلەڤیزیۆنی گەڕیان کە رادیۆی هەمووانە ئێمەوە ئەڵێنەڵین گەڕیان ماڵی هەمووان هی هەموو هونەرمەندانە لە هەموو پارچەکانی کوردستان بەخێراتی بۆ بەرنامەی ئەمڕۆمان. زۆر سپاس کاک جەزاگیان، وایە وەڵا منیش بەنەمەی خۆمەوە سڵامێکی تایبەت ئەرزەکەم بە بینەر و بیسەریم کەناڵە جوانە، هیوادارم هەمیشە لە خۆشییا بوون. زۆر زۆر سپاس بەخێر بێن. کاک ڕەفەتجان پێمان خۆشە سەرەتا جەنابەت ئەمڕۆ تۆ پێشکەشکاری لە ناو سوێدەکانی گەڕامیدیا ئەوەیە لە بەرەوەی کارمەند و ستافمان هەمووی خۆبەخش و ستافێکن ینی کامێرەمان و مۆنتێر و هەمووی خۆبەخشە. ڕۆژوێ من مۆنتێرم، ئێستا من ئەمڕۆ ئەرچی مۆنتێر و پێشکەشکار و جێبەجەکاری بەرنامەکەم. جەنابەت خاوەن ماڵ و گەورەی ناو بەرنامەکەی ئەتوانی بە شێعرێک بە هۆنراوەیەک بە شێوەزاری هەورامی بێ، بە شێوەزاری ماچۆ بێ، بە سوێرانی بێ، بە ئارەزوی خۆت بەرنامەکە ئازادە هیەوەیە هەرچێکت هەیە بگەێنی بە بینەران و بیسەرانمان لە گەڕامیدیا سپاس دەکەین. جارێکی تر سپاس دەکەم کاک جەزاگیان، هەروە بە ڕوخسەتی کاگەشکان عزیزی هونەرمەندی بەتوانە و کاک مرۆت مرادی کە بەڕاستی ئەمڕۆ پێ خۆشحاڵین. من بە شیعرێک ئێمە خزمەتان هیوادارم بە دڵی بیسەران و بینەرانی بەرنامەکەتان بێ. ئایرەکە و دووریت گڕژوست جەستەم، هاکە پرۆزیان بە گیانت قەسەم، مەحاڵە وەرگە و دووری بکێش و وەزدە عەزابم توگیانت خەسەم، قازانە دەروون یەن قوڵاوردەن، نەدووری عەزیز کەف و کوڵ کردن. عزیز جدورید ڕوومە دەشتی تۆن، دڵ مەجنوناسا وێڵی عەشقی تۆن، ساکۆن مەرهەمێ پەیزان مکاریم، بەڵسا ڕێژ ببۆ بەڵسا ڕێژ ببۆ کوشتەی دەستی تۆن، دڵ نەدووری تۆ جامەزار واردەن، خەم بیەن مێمان شادی بار کردن. خەیلێوەن خەریک زامە زامانم، بەڵساکن ببۆ دەردی گرانم، نەزانام ئازار دەردەکەی کاریم، زوو خاو سەرکەرۆ سەرتاپای گیانم. فەڵەک چەنی من مۆبەد نەکردن، فەڵەک چەنی من مۆبەد نەکردن، وەرنە من ئازیز کەی جەیار بەردەن، وەرنە من ئازیز کەی جەیار بەردەن. سپاس. دەست خۆش دەم خۆش کاکە ڕەفەتجان بۆ هۆنراوە جوانە. ئەو هۆنراوەی ئەشکان بوو قورباگیان هۆنراوەکانی خۆمن زەحمەتی کاگەشکان زەحمەتی سایزەرەکە کێشێت. دەستی تۆش خۆش بێ، دەستی کاگەشکان خۆش بێ، ڕێز و سڵاوم هەیبەتان. کاک ڕەفەتجان هەر هۆنراوەی زیاتر شێوەزاری ئەورامیە نووسید یا
من بەڕاستی کاک جەزا هەر لە سەرەتاوە کە دەستم پێکردووە بە سۆرانی و بە هەورامی هەستم کردووە پێویستە ئێمە ئیشێکی نەتەوەیی بکەین بۆیە من زیاتر بە هەردوو شێوازی سۆرانی و هەورامی شیعرم وتووە و شیعری جەڵێمەوە و لە هەردوو بەشی شیعری ئازاد و شیعری نوێ و شیعری کلاسیک شیعرم وتووە هەرچند ئیشەکەی من زیاتریشی نووسین و وەرگێڕان و لێکۆڵینەوە و شتی وایە بەڵامی تر بە درێژایی ئەو ماوەی کە لە بواری فەرهەنگیەوە ئیشم کردووە دریغیم نەکردووە لە شیعرە. دەست خۆش بێخوا من دەستخۆشی لەکەم ئەچینەوە دوای لای هەندێکوانراوە ئەمانەیە گوێبیستی دەنگە خۆشەکەی کاکە مرۆت بین بزانین چ گۆرانێکمان ئەوشە گۆرانی ڕەنگە هەورامی بۆ ئامادەکردبین پێمان خۆشە چکە من زۆر جا لێرە لەوێ ڕەخنەما لێ گیری لە گەڕان میدیاڵن وەکو پێویست ئاورتان لە هوەری هەورامی نێوەتەوە بەڕاستی داوای لێبوردنەکەین چونکە ئێمە بەتەنیاین و یەکباڵین و بێ پشتیوانین و هەر ئەوەش دەستمان پێیان ناگاجینە ئێمە شانازی بە هوەری هەورامیەوەکەین هوەری هەورامی ئەتوانە بڵم گەنجینەی نەتەوایەتی و سەروەتی نیشتیمانی هوەرەکەمانە چکە جوانترین هوەری ڕەسەن و جوانترین هۆنراوە و جوانترین کللتور و کەلەپور و جلوبەرجی کوردی هەموو کللتورەکان تا ئێستا لە هەورامانە پارێزراوە کە شانازی بێ بۆ نەتەوەکەمان دەستان خۆش سواسانەکەم کاکە مرۆجیان هیچ بۆ ئامادە کردوین توانی گۆرانی گوێبیستی بین من گۆرانی ئەیپە پولەیە گۆرانی مامەسا لوتفوڵای ئەسکەندەری خەڵکی مەریوان دوایە ویش زۆربەی لە هونەربەندەکان ئەم گۆرانیانە وتووە و ئێمەش لە خدمەتی ئێوەی نەلان زۆر خۆشحاڵم بین کە جۆمان لێبێ کاکە مرۆجیان سپاس فەرموو بشنە دوو سەکەم تو خوددا گرساڵی جاری بشنە دوو سەکەم تو خوددا گرساڵی جاری بایدە سەر قەورەکەم ئای جووری ڕیواری جووری ڕیواری عزیزەکەم ئەی عزیزەکەم عزیزەکەم ئەی عزیزەکەم جاران گژ ڕۆژێ هاتیەی دەرالام وتیای چەوەگەم ئەی دین و دنیام ئەی دین و دنیام ئیسە چەبیام شەش نەفتیدام ئیسە چەبیام شەش نەفتیدام یەقەد مانگی کە تو خوددام دوورە کەفتیدام ئۆیۆ پەپولە تەنیا ماوێم بگەڕێوە بێوەفاگۆ تەرکلامی کرد تۆ بێرەوە بێوەفاگۆ تەرک
تركلامي كير صبيرا نقاباني بخشيك بوم وقبخوان امرواني بتاقق ليك روج وشوان شنداني كيش لا بفولان لا بفولان دفريانو سرمستابون فبوي قولان اي فبولا تنيا ماويم بقريوا بوفاو ترك لامي كيف نبيرا روجك اتيم دين بخشاي جوان يقول ما بو بويران هرشان قرام قلنا ما بو فبولا ينقرابو اي فبولا ثانيا ماويم بقريوا بوفاقو ترك لامي كي ثبيرا اي قولكم السالك في يد لكم فبولا تشوم بخشي بيناس رولك فيكم بخشى وق زنداني دردم شايم لبران هنا سيسردم اي فبولا ثانيا ماويم بقريوا بوفاقو ترك لامي كي صبيرا دەستان خۆش بێ دەم خۆش کاکە مرۆجان ئەو گۆرانیە نازانم ئاوازی چیە من ڕەنگە جۆم لێ بوو بێت لەو گۆرانیە مامۆستا لوتفڵا ئەسکەندەریە لە شارە جوانەکەی کامیاران ئاوایی شاهینی سڵاو ڕێزمان هەیە بۆ هونەرمەندە خۆشەویستە خۆشەویستانەمە بەرنامەیە ڕاستەوخۆ پێشکەشەکرێت لە گەڕامیدیا لە ئێستاە ڕاستەوخۆ لە چەناڵی یوتیوبی گەڕامیدیا ڕاستەوخۆ بەرنامەیە بینرێت هاوکات لە پیجی
گەڕیان میدیا لە فەیسبوک ڕاستەوخۆم بەرنمەیە بینرێت بۆ کۆمنتەکانتان ئەخێنە سەر چاوەڕ من وەڵامینەوە هاوکات ڕاستەوخۆ لە تەلەڤیزۆنی گەڕیانێزی ئێستا بەرنمەیە پێشکەشەکرێت لەگەڵ لە سەر شەپۆلی FM 94.1 لە ڕادیۆی گەڕیان ئێستا خۆشەویستان و بیسەرانمان گوێبیستیان بەرنمەیە بن کاک ڕەفەجان ئەم خۆشەویستانە تۆ بێ مەدناسان حەزەکەم ئەگەر خۆت باسییان بکەم گەنجانە لەکوێدا نیشن و کاک برۆت تۆزە لە پرسیارەکانی پرسیارم زۆر لێ مەکە تۆ هەکتوانی لە بری ئەو هەندێک وەڵاممان بیتەوە بەسەر چاو بەس وابزانم سەرشی کرد و جوانیش وەڵامی دایەوە عەرز بە حوزورتان کاک مرۆت مورادی و کاگەشکان دوو هونەرمەندی لاوی لێهاتووی منتیقەی هەورامانن سەر بە شاری پاوە هەردووکیان خەڵکی گوندێکن بە ناوی گوندی دشە گوندێکی خنجیلانەی نزیک شاری پاوەیە گوندێکی هونەرپەروەر و هونەردۆستن بەڕاستی و ئەمان بەڕاستی لەسەر ئەرکی خۆیان ساڵانە چەندین بەرنامە ئەکەن لەسەر نەورۆز و بۆنە نیشتمانیەکان و من هەر لێرەوە دەستخۆشیان لێەکەم و کاک مرۆتی مرادی زۆر جار لە بۆنەکانی نەورۆز و بۆنەکانی تری کوردەواری لە شاری مەریوان لە منتیقەی جوان ڕۆپاوە چالاکە هیوادارم ئەمەش سەرەتایەک بێ بۆ ئەوەی کە زیاتر دەرکەوێت و لە باشووری کوردستانیش بتوانێ بەرنامەی هەبێت وەڵی کاک ڕەفەت من شانازی بەم هونەرمەندانی ڕۆژهەڵاتەوە کەمانی بەڕاستی هەموو کات کلتورەکان زۆر جوان پاراستووە من لێرە زۆر جار لەم بەرنامانەیە باسیەکەم تەنانەت شاوی زەماون لای ئێمە ئێستاوای لێهاتووە بۆ بە 1 سعات ساعتەکەش ئەوەنەی کللتوری گەلانی تری تیا پێشکەش دەکرێت گۆرانی عەرەبی و تورکی و ئەجنەبی و بە ئامێری دیجی بەڵام ئەوەی کە ئێمە بینین لە ڕۆژهەڵات هەتا ئەم کاتی کە من باسیەکەم وەکو بۆیان باسم شاوی زەماوانەکان جاروێ 2 شەو و 2 ڕۆژە بە گۆرانی کوردی زۆر جوان هەڵپەرچەی جوان کللتوری جوان کە ئەمە جێگەی شانەزیێ ڕاستە بەڵێ هیوادارم هەر لە بەرەو پێشچوونە بێ کاک ڕەفەجان هۆنراوی ترمان پێشکەشەکەی بەڕێزان بەسەر چاو من بۆ گران و بیسەران ئەمجارە شیارێکی سۆرانی پێشکەشەکەم هیوادارم بە دڵیان بێت بە ناوی چ بکەم گەر نەتوانم ماچێک لە تاسەی لێو تا بچێنم چ بکەم باخی حەز و تاسەم خەزانی لێ نیشتووە خەمینم چ بکەم دێمەوە بۆ جێی ژوان چونکە جێژنی سەری ساڵا و شەو کە خۆم لێ مەیکەدەی بەزمی خۆشەویستیت نەبینم چ بکەم گوڵی باخی ئەوینم زەرد هەڵگەڕاوە لە ناخی دڵما گوڵی باخی ئەوینم زەرد هەڵگەڕاوە لە باخی دڵما من کە عاشقی گوڵم گوڵ لە گوڵزار نەبینم چ بکەم دێم دەڕۆم لە هەوارگەی ئەوین ڕۆژ و شەو تۆ کە مەیلت نەبێ خەڵوەتخانەیە باخی ژینم چ بکەم سەری ساڵە ئاهەنگە بەزم و زوڕنایە لە شاری دڵم سەری ساڵە ئاهەنگە بەزم و زوڕنایە لە شاری دڵم کاسۆ ڕوون نەبێ خەم و گریانە پێکەنینم چ بکەم پێشکەشتان دەست خۆش بێ بەڕاستی هۆنراوەیەکی جوان بوو زۆر خوێندنەوەی هۆنراوەش هونەرێکی تایبەتی خۆی هەیە کەم کەس بەو شێوە جوانە ئەدایەکە تۆی خوێنێتەوە دەست خۆش بێ کاک ڕەفەجان کاک جەزاگیان
خۆشەویستانم هاوڕێیانی ئەمیشەی بەرنامە کاکە فاروقی شارۆ سڵاوتان لێ بێت تەمان درێژ بن زۆر زۆر سپاس کاک فاروقجان خاتوبانە عیرفان پێشکەشکاری پێشووتری گەڕامیدیاڵە دەنگت هەر خۆش بێت سپاس خاتوبانە کاکە نورێ مەحموودی هونەرمەندی خۆشەویستمان لە شارە جوانەکەی ستنەوە ئەڵە سڵاوتان لێ بێ زۆر سپاس بۆ کاکە نورێ مەحموودی منیشەر لێرەوە سڵاو یەکەم کاک نورە کاکە نورە هاوڕێکی خۆشەویستمانە بەڕاستی هونەرمەندێکی دەنگ خۆش و لێ هاتووە و زۆر حەزی بە خزمەتکردنی هونەری نێتەوەکەمانە کاکە ڕەفەتجان خاتو پرشنگ سعدی لە سڵاو ڕێز خاتو پرشنگ کامێرەمان خۆی بڵێ کامێرە هومێن بەس کورد دەڵە کامێرەمان بەژنیش چارمان نییە هیچ لە قاموسی کوردی هەندێک وشەیە دامان هێناوە ئەو خاتونەی کە هەمیشە بە کامێرەکەی و بە پێشکەشکاری و کارمەندێکی خۆبەخش و مادونەناسی گەڕێمیدیە سڵاو ڕێزی نردووە بە خراتی میوانەکانەکە دەستخۆشی زۆر دەستخۆشی بە من نەدۆ سپاسێکم ئێمە سپاسیانەکەین ئێمەش دەستی میهرەبانیان نەگوشین هەر بێەوەی بن زۆر سپاس عزیز کاکە شێخ دیاری کاکە دیاری باڵەبان کارمەندە مادونەناس و خۆبەخشەکەی گەڕێمیدیا بەداخەو کە ئێستا باری تەندروستی ناجێگیرەوە لە ماڵەوە نەخۆشە سڵاو ڕێزی نادووە بۆ سەرجەم کامەندانی گەڕێمیدیا و بە خێراتنی میوانە بەڕێزەکانەکە چاوی منیش ماچەکە منیش چاو ماچەکەم کاک دیاری جان هیوای تەندروستی باش و سەلامەتی بۆ خوازم ئێمەش هیوای سەلامەتی بۆ خوازین کاک جەزاڵ ئیشەڵا چاک ببێتەوە من سپاس بۆ ئەرک و ماندوونی کاکە ڕەفەتجان کامڕۆ وەکو باسم کرد هەم پێشکەشکارە هەم میوانە هەم خاوەن ماڵە بەخێر بێت لەگەڵ میوانە خۆشەویستەکان لە خزمەتانم حەزگەم چینەوە لای گۆرانێکی تری کاکە مرۆت بە هاوکاری کاگەشکانی خۆشەویست گۆرانیشی بەدڵی خۆی ئێمە گەڕامیدیایە حەزەکەن گەڕانیشی تیابێت ناو ئاهەنگەکانتانە بەدڵی خۆشتان کاک جەزاگیان ئەمە هەمیشە ئاهەنگی ئانەچکۆبیێنی ئاهەنگی مامۆستا عوسمانی خۆشەویستە کە بەدەستی دوودانە هونەرمەندی لای خۆمان تازە کراتەوە و بڵاو کراوە دەست خۆش
كمران ملي خزقة من زانيمي كمران ملي فاريلي وكيو شقنيني ولي فاريلي وكيو شقنيني أنا أشكو بيني أريق وكواني أنا أشكو بيني أريق وكواني كارك وخواواني ظلمات وبرغاني كارو خواواني ظلمات وبرغاني هرامية تداوي منوع شداوه هو تداوي منوع شداوه هو أداوة من نو بديار سوى أداوة من نو بديار سوى أنا أشكو بيني أريق وكواني أنا أشكو بيني أريق وكواني كارك وخواواني ظلمات وبرغاني كارك وخواواني ظلمات وبرغاني پێشکەشتان دەمتان خۆش بێت دەست خۆش کاگەشکان دەم خۆش کاکە مرۆجیان بەڕاستی گۆرانیشی پر سەفا و پرخۆشی بوو دەست خۆش خۆشەویستانم کاک ئارمان نەقشبەندی یاخود بڵێن هاوڕێی خۆشەویستمان هونەرمەندی خۆشەویست کاکە ئارمان ئەڵە سڵاو لە کاکە ڕەفعەتی گۆڵ منی شەروە سڵاوی یەکەم کاک قارەمان هاوڕێ و قارەمان ڕۆژهەڵاتی بەڵێ کاک قارەمان هەم بەڵێ یاریزانێکی چاکیش بوو کاک جەزا کاتی خۆی لە دووگۆڵی پێکەوە یاریما کرد یاریزانێکی چاکیشە هونەرمەندێکی بەڕاستی چاک و دەمخۆشیشە خاوەن سەلیقەیە زۆر سڵاوی لێ یەکەم هیوادارم سەرکەوتوو بێت سڵاو ڕێزمانەیە بۆ کاکە قارەمان ڕۆژهەڵاتی و هەروها کاکە کرەم هەورامی هونەرمەندی خۆشەویست برای کاکە ئەرجومەند هەورامی بەڵێ چاویان ماچەکەم کاگەکرم بەڕاستی لە ڕادیۆی گەڕان بە خێراتنی گەرمی نووسەر و شاعری بەڕێز کاکە ڕەفعەتی مرادی و کاکە مرۆتی مرادیەکەم بەخێر بێن سەرچاو زۆر سپاسیانەکەین بەڕاستی پێشەنگن لە گۆرانی هەورامان کاگەرجمەن و کاگەکرم زەحمەتی زۆریان کێشاوە کاتێکە ئەو دۆخەنا لەبارە لە هەورامان هەبووەوان توانیان گۆرانی هەورامی بەڕاستی بە زیندوی بێڵنەوە کاکە ئەرجومەند هەورامی برای کاک ڕەفعەت لە ڕۆژانێکی سەختە کە تاریکپەرستان گۆرانیان تەحریب کردبوو خەریب و لە پێناوی هونەرە شەهیدی بکەن ئێستا بەداخەوە باری تەندروستی ئەرجومەند هەورامی زۆر ناجەگیرە ئەم بەیانیە لێتان ناشارمەوە بیسەرانی گەڕێمیدا دڵسۆزانی هونەری کوردی بەرپرسانی باڵان لەم حکومەتێک ئەگەر گوێتان هەیە ئەگەرە بیستن ئەگەرەمان بینێن تکایە هونەرمەندان بەڕاستی ئەو هونەرمەندانە جێگەیان پڕ نابێتەوە هونەرمەندی خۆشەویست ئەرجومەند هەورامی باری تەندروستی زۆر ناجێگیرە بەداخەوە کاک جەزا من بەڕاستی کاگەرجمەن ئەوە نەبێ بە مجاملە ئەرجومەند هەورامی هەم لە ڕووی ڕەسەنایەتی هەم لە ڕووی دەنگەوە هونەرمەندێکی دەنگخۆشە
بەخوا لێت ناشێت جگە لەوەش بەڕاستی کوڕێکی تێکۆشەر و ئازابەوە کاتی خۆی لەو ئاڵۆزیەی کە لە منتقەی هەورامان بوو دەسەڵاتی جوندولئیسلام و ئەمانە بگرە ئەو دریغی نەکردووە لە هونەرەکەی ئێستش کە نەخۆشە ئەبێ هەمومان بەڕاستی دەمیەوە بڕۆین بە دەنگیەوە بڕۆین و هیوام خۆشی و سەلامەتیە بۆی ئیشەڵا کە تەندروستی باری تەندروستی بگەڕێتەوە و بگەڕێتەوە ناو ستیدیۆکان. من بە بیسەرەکان نەڵێم بە بینەران نەڵێم بە دڵسۆزاری هونەری ڕەسە نەڵێم تکایە ینی بەڕاستی بە قورجێکی پڕگریانەوە بە دڵێکی تەنگەوە پەیوەندی پێوە کردم زیاتر لە 15 ڕۆژە فیزەی ئێرانی وەرگتەوە بۆ چارەسەر ناتوانێت خەرجی ڕێگاکە بگرێتە سوی تکایە ینی ئەوە حاڵ نییە ئەوە حاڵ نیە هونەرمەندیتەیە یعنی من تێناگەم هونەرمەند ینی لە وڵاتەیە بە پەنجەکانی دەست عیلانە 100 هونەرمەندمان نەبێ ینی وڵاتێک دەوڵەتێک حکوومەتێک نازانم نەتوانین 100 هونەرمەند ئەگەر لە حاڵەت چاولی قەومان نەبێت هەر هیچ نەبێت چارەسەر لە هەموو وڵاتانە مافی هاوڵاتیە مافی هەموو کەسێکە لە پێشە و مافی هونەرمەندانیشە ینی تکاکەم بچن بەهانایە هونەرمەندە خۆشەویستەوە بەداخەوە کاگڕەفەند نەمڕۆ کە ئەو کۆمنتی کاگەکرم بینی جارێکتە برینم کولایەوە عوسمان عەبدوڵایی هاوڕێی خۆشەویستمان ئەستاوتان لێ بە هیوای سەرکەوتوتان بۆ خۆزم زۆر سپاس خاتوبانە عیرفان وڵا یاخوا هەمیشە لە ساغ بێت کاکە زاجان زۆر سپاس خاتوبانەجان سپاس بۆ ئێوە سپاسیانەکەین زۆر مەمنونین دەستی گەرمیانە بکشین هیوادارم هەموویان سەلامت بن. کاگڕەفەجان بچینە لای هۆنراوێکی بەسەر چاو کاک جەزا من کاتی خۆی لەگەڵ بەڕەحمەت بێ کاک سەباحی نەمر دانیشت بووین ئەم شیعرەم کاتی خۆی داناوە کاک سەباح خۆ دەزانی کەسێکی داهێنەر بوو بەڕاستی پێکەوەوە هەنگی ژەرەژە و پاڵی نساریمان بەناوبانگە ئێستا لە کۆمەلگای هەورامان بەتایبەت ئەو شیعرەم داناوە ئەویش کردی بە گۆرانیەکی جوان و ئێستا لەسەر زاری خەڵکی هەورامانە من بۆ ئەوەی کە حەزیان لە یە جارێکی تر وەکو خۆی دەقەکە ئەخوێنمەوە شیعرەکە هیوادارم بە دڵی بیسەران و گوێگران بێت. باژەرەژە و لانساری وەژوەژوان و پێسەپاری با بڵبڵ و گوڵستانی بە چەهچەهە و شەو بێداری وانۆ سەحەر جباخی گوڵ داخە دووریش نەبۆنە دڵ با قاس بە قاس پوشەرەژا بۆ تێکەڵ و چۆڵی کەشا با نەچیر و نەچیرەوان ڕازە و دڵی کەرا بەیان وانا و کەرا دەسەملانی ئینە نوەشی هەورامانی با بەرزەڵنگ و وەرکەمەر بۆی وەشەشا وزانێ بەر با بۆژانە و گوڵە چنوور هەز بە کۆیلێ و هەراڵەی سوور نەسیم بارۆ بۆ بەرامشا شان و پاش و سەر و کەشا باوەرواوی بەیاواری بەیاواری بە قرمەقرم تافتافانی با داڵانی و تەختەسانی پەیپەی چڕە ئەو داڵانی هەرسە و شادی وارە بە کوڵ ئاناوەهار ئاما بەدڵ ئاناوەهار ئاما بەدڵ دەم خۆش بەڕاستی هۆنراوەیەکی جوانە من بە گۆرانی جۆم لێ بووە بەس شعرەکە نەبنێت هەورامانی وابزانم ئەگەر کاک سەباحی کۆپلەیەکی کۆپلەیەک بتوانێت بیڵێتەوە
من ئەوە شیعرەکەشی بۆ دانێم ئەگەر بتوانێ نازانم کاک ئەشکان تۆ توانی وابزان هونەرمەندی نەمبر سەبا هەورامی وتێتی بەڵێ بەڵێ سەبا هەورامی بۆ یەکەم جار بەڵێ سەبا هەورامی و پێکەوە دانیشتوین تەنزیمما کردووە و زۆر خۆشحاڵم ئەگەر گوێمان لە کۆپلێکی بێ بەستا ئاگەشە بڵام وشوانو کسی پاری باجر جولانی ساری وشوانو کسی پاری یا بلبلو بلی سوانی بچه شهو شوبی داری وانو سحری جباقي قوم دا خدوريش نبون بيو خاص به خاص پوژرجا بوتکلو چولی کجا یا نشیرو نشیدوان رازا و دلی کرا بیان وانا کران دسمیلانی اینن وشیه هرامانی وانا کران دسمیلانی اینن کیفو هرامانی دەستان خۆش بێت دەم خۆش کاکە مرۆجیان سواس بۆ وەفاداریەتان هەروەها هونەرمەندی خۆشەویست کاکەکرم هەورامی نووسێتی سپاس بۆ هاوڕێیان دەستان خۆش بێت بۆ وەفا و پێزانینتان چاوتان ماجەکەم زۆر سپاس کاک فاروق شارۆ بۆی نووسیونەڵە ئیشاڵڵا تەمان پارێز بیت خۆی گەڕە شوای باتی کاکەرجومەن سپاس یەکەم مەجید زیرەکی هونەرمەندی خۆشەویستمان لە گەرمیانەوە لە شاری کەلاری خۆشەویستەوە ئەسڵاو لە بەڕێستان دەستان خۆش بێت سەرکەوتوو بن سپاس بۆ تۆ کاگە کرم هەورامی جارێکتە بۆی نووسیوینەڵێ ئەگەر ئەرک نەبێت کاگرافات شعرێکی جوانی هەیە بۆ دایک پێشکەشمانی بکات بە ئێمەش و گوێگرانی رادیۆ و تەلەڤیزۆنی گەڕیان ئیتر من زیاتر لە وەسفی دایک قسە بکەم ئەویان جێ دێڵم بۆ کاگرافات بە زمانە ئەدەبیە جوانەکەی خۆی وەسفی دایک بکات سوپاستانەکەم کاک تەها ڕەمەزانی سڵاو و ڕێزوگوڵی نردووە سوپاستانەکەم ئێستا شیعرەکەم لا نییە شیعرەکەشم لەبەر نییە ڕاستیەکەی بەڵام هەر شتێکە خوێنینەوە بۆ دڵی کاگەکرم ئەگەر وەڵا من سوپاس دەکەم ئەگەر دڵی کاگەکرەمان بۆ خۆش بێت بەسەر چاوەز شیعرەکە شیعری دایک نییە بەڵام
حەزەکەم شیارێک بخوێنمەوە کە لەسەر تقریبەن مێژوو و بەسەرهاتی زمانی هەورامیە ئەم شیعرە زۆر باش چون بەڕاستی هەندێک کەس پێیان وایە زمان یا با بڵێن داراوەی هەورامی لاواز بووە یا مەترسی ئەوەی لەسەرەکە لە ناو بچێت بەڵام من بە پێی هەندێ بەڵگەی مێژووی و هەندێ بەڵگەی مەلموس بە شیعرەکەڵێم کە مەحاڵە زمانی هەورامی لە ناو بچێت چون ئەو شتانە کە هەن بەتایبەت کەلامەکان و ئاینی یارسان و بەتایبەت ئەو ڕۆحە زیندووە لە هەورامان هەیە زمانی هەورامی و کەلتوری هەورامی هەر ئەمێنێتەوە ئەگەر ئیجازەم بدەی من بەم شیعرە کە هیوادارم کاکەکرەمیش بەدڵی بێت فەرموو دار و زوانی ما تا یارسان یارێژ وەفادارێ بە تا کەلامەکێ کەلامدارێ بە تا چەنی و جەمی جەمما جەم بۆ تا ناڵە و دەف و تەمبوری گەرم بۆ دار و زوانی ما سەوز و پڕبەرە جگرد و دارا بەرز و سەرتەرە تا شاهۆ شاکۆ و گرد و کەشا بۆ تا هەوڵی چەمە و هانە چەما بۆ ئاتەشگا و گڕدان گڕ و ویری بۆ ئاتەشگا گڕدان گڕ و ویری بۆ هەورامان ماوە و خەڵکی ژیری بۆ دار و زوانی ما سەوز و پڕبەرە جگرد و دارە بەرز و سەرتەرە تا شەوگە و یارا شەوچرانی بۆ بەزم و شادیشان گیانی گیانی بۆ تا سیا چەمانە چەما و چەمکەرۆ تا نەوای کنالەیل دەما و دەممەنۆ دار و زوانی ما سەوز و پڕبەرە جگرد و دارا بەرز و سەرتەرە تا ئارگا و حەزی ئایرش شەنە بۆ گوڵگا و ویری ما ویرش مەنە بۆ تا هانە و دڵی وشکایش ناما بۆ بڵ و دیدەیمە سیروان ئاسا بۆ دار و زوانی ما سەوز و پڕبەرە جگرد و دارا بەرز و سەرتەرە تا قەڵوەز هێمای قەڵوەزانیش بۆ ئارەزوو دیدە و باخ و سانیش بۆ تا حەوزە لارە سەی و سەهەن بۆ باخ و باخاتمە سەوز و چەمەن بۆ دار و زوانی ما سەوز و پڕبەرە جگرد و دارا بەرز و سەرتەرە تا دنیا منۆ هەورامان باقی تا مەیمەنە بۆ پیاڵە و ساقی لە هۆن و شامیان تەخت و ژاوەرۆ مەناو پێوە بە نەبا ڕەنجەڕۆ دار و زوانی ما سەوز و پڕبەرە جگرد و دارا بەرز و سەرتەرە پێشکەشتا دەمە خۆش بێ بەڕاستی من چێژی زۆر لێبینم یەک پارچە هەمووی لیریکە هەمووی خۆی گۆرانیە هەمووی ئاوازی تایە کا گۆران هەورامی لە تەنیشتمەوە ئەوش جێبەجەکار و بەڕاستی ئەمڕۆ جێبەجەکاری بەرنامە شەبەدەر لەوەی کە وێنەگرێکی بەتوانای ڤیددیۆ و چەندی ساڵە خۆبەخشە لەگەڵمانە دەستیان خۆش بێت ئەوژەڵێ ئاخۆ شعری بۆ چەند گۆرانی دانابێت بۆ چەند گۆرانی بێژکاک ڕەفعەت بەڵێ وەڵی بەشێکی زۆر لە گۆرانی بێژان شیعرەکانە بەن تر نازانم چۆن ئێڵێن و چۆن دەستکاریەکەن چەند گۆرانیەک خودی کاگەرجومەن هەورامی کاک هێرش هێرش هەورامی کاک سەباح هەورامی
هەنێ لە گۆرانی بێژەکان وەکو کاکسیروان لە هۆنی ئەمانە گۆرانیەکە شارەکانیان وتۆتەوەتر نازانم تا چەنە جێ ڕەزامەندی بوو بێتەوە ئەگەر لای تۆ ڕەزامەند بووبی عادەتەنگە شاعیرەکە پێی خۆش بێت ئیتر تەواو چکە شاعیرەکە زۆر جا پێی خۆش نییە سیرێکە شعرێکی بۆ شیوەن وتووە برادرەگەی کا بە گۆرانی دەهۆڵی ئەیکا بە گۆرانی شات ئەوە زۆر کارەساتە من خۆم هەم بینیوە و دیاردەیە ساڵێکیان شاعیری ناوداری نەتەوەکەمان حەسیب قەرەداغی ڕۆحی شاد بێ شعرێکی وتبوو بۆ کۆچی دوایی و کارەساتی لە دەزانی کچەکەی کە بە کارەساتی سیارە یا بە شێرپەنجە پێم نازم بەشتێکی ناخۆش کۆچی دوایی کردبوو برادێک ئەو شعری کردبوو بە گۆرانیی هەڵپەرچێنی بەڕاستی هات ئەو پیاوە خەریب و خۆی کوشتات بە لای من چوو هونەرمەندەکەمان دۆزیەوەتی کاکەوکو ئیزنی لێوە نەگەت و ماخرتۆ وەڵای دوو جار جەرجی منە شەقار کردووە بەم زمانەوەتی وەڵا کاک جەزا من پێم وایە شێعر تۆ بۆ خەڵگەیڵێ بۆ کۆمەلگا ئەیڵێ بۆ ئەوە ئەیڵێ کە خەڵگوێ لێ بگرێ کێشە نییە ئیزن ئازاد بن گۆرانی بێژ هونەرمەند بۆ وتنەوەی بۆ هەر شۆنێک پێیان خۆشە بەڵام بە مەرجێک شیعرەکە تێک نەدەن شیعرەکە وەکو خۆی بڵێنەوە بگەڕێنەوە بۆ سەرچاوەکە نەگەوەی لە دەمی کەسێک شیعرەکەیان بیست بێت بەغەڵەت وەریگرن دیسان بێڵێنەوە ئەوە هۆشیاری ئەوێ هۆشیاری هونەرمەندان بەڕاستی دەقەکە وەک خۆی وەرگرن تەنانەت گۆرانیەکانیش گۆرانیەکە شەرەبێ ئەگە گۆرانیەکی فولکلۆر ئەڵێیتەوە ئەبێ وەکو خۆی بیڵێیتەوە ئەو گۆرانیە جۆرێک تێک نەدەیکە لە ئەسڵ و لە ڕەسەنایەتی خۆی بکەوێ من ئەوم لە ماملەی نەمرا بینیوەتەوە هەموو کات دەفتەرەکەی بەدەستەوە بوو یا کتێبی شعرەکە زۆر بە جوانی شعرەکە مافی خۆی پێیەوە چکەوە زۆر کارەساتەکە تۆ شعرە بە خراپی بەکاربێنی کاکە ئەکرەم هەورامیێڵە کاک ڕەفعات بە هەرێکی زۆری لە خۆیدا کۆ کردێتەوە جگە لە کاری ڕاگەاندن کاری وەرجێڕ و نووسەر و شعر و وەرزشکارێکی باشیشە کاک ڕەفعات ماشەڵڵا دنیایەکە لە هونەر و لە داهێنان بەڕاستی من شانازی پیر بووین هەمووماندان شانازی پێوەکەین شانازی زۆر سپاس لوتفیە مەمنون هاوڕەکانم یەکێک لەوانە خات و پرشنگە لە گۆرانی هەورامی ینی چەپڵا ینی گۆرانی چەپڵە ئایا کاک مرۆڤەت ئەتوانێت گۆرانی چەپڵەمان پێشکەش بکات بە چەپڵەوە بەزمێکی شاد هیچ جار خۆی تاقی کردێتەوە نا تا ئامادەگی باوەڕ ناکەم لەگەڵ ئینەکە مەگەر لەگەڵ سایز لەگەڵ مۆزیکا چار نییە بەخوا خات و پرشنگەوەی من بزانم گۆرانی